ئەو تەوەری دیکەی بەرنامەکەمان کە پەیمانمان پێدا بوون بتوان دوو تەوەرمان هەیە، یەکێک لە تەوەرەکانمان ئەوە بوو کە باسی مێکاپمان کرد و کۆتایی پێهات. تەوەرێکی دیکەش هەیە بۆ جوانکردنی نەخمان، بۆ جوانکردنی ڕوحمان و ئارامی بەخشین بە دەروونمان. مەژنێ هەر ڕوخسارمان جوان بکەین، ئەوەش دەروونیش پێویستی بە جوانکردن و بەڕازاندنەوەی هەیە، ئەویش بە ئارامبوونەوەی دەروونە. بێگومان میوزیکیش یەکێکە لەو هۆکارانێکە دەکرێت دەرونی پێ ئارام بکەینەوە. و حەزمان کرد کە ئەم بەیانی و پێم خۆش بوو ئەم بەیانیە لەگەڵ میوزیسیان پاڤێڵ کرێکار بین بۆ ئەوەیکە بەو ئامێرە گیتارە جوانەی کە هێناویەتی بەخێرهاتن دەکەین سەرسەر چاوکاک پاڤێڵ بژیت سپاس دەکەین. کاک پێ بڵوا ئامادە دانیشتی بۆ ژەنین یەخۆ بەخێر بێت. ئامێرەکەت زۆر خۆشەوە نیە؟ هەر میوزیسیانێک وایە یاخود بەگشتی بەو شکلەیەکە ئەوەی کە ئەو ئامێرە دەژەنێت خۆشەویستێکی تایبەتی بۆ ئامێرە هەیە، یاخود ناوەکو بەهرەیەکە هەیەتی و حەزەکە لەسەر ئەو ئامێرە دەریخات. هەموویان دەبێ خۆشەویستیان هەبێ بۆ ئامێرەکەیان، چونکە ئەگەر خۆشەویستیان نەبی ئەوە تاکید بۆ لەوەی کە ناتان بیژن بێزن و ئەگناتان بیژن. کە هاتی تەژوورۆ ئاگام لێ بوو کە قەمسەڵەکە و دانە خەمی ئەوەت بوو ئەدا دەستی برادەران نەدەت بیگرنەوە ئەوە نابیت لێ بێ یاخوا هەمیشە بۆ تۆ بمێنێت، تۆش بۆ ئەو بمێنی بۆی کە گوێی هەموو کەسێک زاخاو پێ بدەیت. کاکە پاڤێڵ، تا چەند گرنگە میوزیسیان بەیانیان بۆ بەیانیان ئاهەنگێکی وابژەنێت یاخود میوزیکێکی وابژەنێت کە دەروون ئارام بکاتەوە، شتێکی هۆسە و هەرانە بێت؟ چۆن ئەڵێ خۆمان هۆسە و هەرانە بێت موزیک ژەنین ئاتەن دەگرێتەوە سەر ناخی ئەو کەسێک کە دەی ژەنێ، باشە ئیوا هێ ئارامە کەانی ئازەکە لەستە خۆی دەگریتن موزیکێکی ئارام دێتە نامێشتی و لە سەری پەنجەکانی دەرەچی ئیواشێ و جەنجاڵە نامێشتی، باشە ئەوەش دەگرێتە سەر کەسەکە. مەسەلەن خۆت وەکو تۆ وەکو خۆت کامەت پێ بەدڵە و زیاتر چ جۆرە میوزیکێک ئەژەنی بەیانیان بۆ بەیانیان؟ من هەموو کاتێکی سەری ئەژەنم، هەر سەری ئەژەنی بەس شەوان درەنگ نەبیت. مەسەلەن کاتە تۆ لە جەماعەتی جەنجاڵەکە ڕێگە توانی وە بڵێ. باشە، ئەم بەیانیە چیت بۆ ئامادە کردی؟ یەکەم مادە مادەیەکی خۆمە، باشە بەنای ئیسۆفراتیسە کە لە کۆمپۆزی خۆمە حەزم کرد بۆ تان بژەن. بەس پێشەوەیکە بژانی لە چیوە سەرچاوایی گرتووە ئەم مەقتەعی خۆت کە دادناوە؟ ئەو موزیکیکە خۆم داوناوە ماوەیەکی زۆر پێوە خەریک بووم کە حەتا مودەکەی با بڵێین چار دەقەیە، بەس ماوەیەکی زۆر زۆر پێوە خەریک بووم. ئیسۆکراتیس لە وشتەکی یۆنانی پێک دێ، واتە هێزی یەکسان. هێزی یەکسان. زۆر سوپاس. Thank you.
دەستانت خۆش بێت. بەڕاستی هەستمە کرد بەڕاستی ئەوە کاڵیت ئال لە خۆچەوە خوڵقاوە چونکە چاوتدا ئەخست و بە هەستێکی زۆر تایبەتەوە دەتژەنین هیوادارم کە هەروە بەردەوامبی جا کە ئێستا بینیم بەو شکڵە ئەژەنیت حەزم کردو پرسیارەت لێ بکەم مەرجا ئەوەی کە میوزیک ئەژەنێت بە شێوەیەکی ئەکادمی فێری ژەنین ببێت یاخود ئێمە هونەرمەندی زۆرمان هەیە لە کوردستانە هەندێکیان زۆر زۆر بە تایبەت بەناوبانگ بۆنم لە قالەمەڕە باشێوەیەکی ئەکادمی باشم شاڵی نەژەنیوە بەڵام زۆر باش بتوانیوێتی بچێتە دڵی خەڵکەوە تۆ پێت وایە کە دەبێ بە شێوەیەکی ئەکادمی بێت یان نا خۆی هونەر یانیش با بڵێن لە سە بوارەکە خۆم بڵێن موزیک شتێک نییە کە بەس بێن بێن فێری بین دەبێ خۆی لە ئەسڵدا لە ناخۆت بەهرەکە تێدابی ئەو جەبێ لە سەری بخینی و پەری پێ بدەی لە سە ودانی کە بری ئەکادمی بیتن یانیش یاخود بین ناکادمی ئەوی کە لە پەیمانگا و کۆلژەکان دەخندێت لە ویە تا پەرە بە بەهرەکەی خۆت بدەیت بشێوەیەکی زانستی ئەو کەسانیش کە لەسەر ناخینن ئەوانیش ئانی کەسانی زۆر زۆر باشمان دیتیە کە لە سۆشال میدیا کە هیچ ئەکادمی نەبووە بەڵام بەشێکی ئەکادمی زۆر جوان زۆر بەتەکید ئەوە لە ناخی خۆتە ئەو بەهرەکە دەبی خۆت تێدا بێتن وەکو ئێستا کە تۆ لە ناخی خۆتەوە ئەو پەنجانەت خۆشم ئەکادمیم و شتێکی لێ دەزانم دەستەکانت خۆش بێت جا جیاوازی نێوان فێربوونی میوزیکێکە لە ناوەندی ئەکادمیەوە بێت لەگەڵ میوزیکێکە بە شێوەیەکی هەروە چ جیاوازێکی هەیە خۆ هەر دەگرێت و سەر کەسەکە مەسەلەن چۆم لە ئێستام ئەوە ئەو موزیکی کە خۆم دایدنێم تۆ هەستی پێکەی کە یەکێک هەر بە شێوازێک بەبێ ئەکادمی بوون میوزیکێکە ژێنێت لەگەڵ یەکێکە گوێت لێیەتی ئەکادمیە جیاوازی هەستی پێکەیت ئەوە فەقی پێکرێت پیوی دیار نییە پیوی دیار نییە لەبەرەوەی کە ئیوا هەیە دەیبینی لەسەر تیڤی بتن یان لەسەر سۆشال میدیابی دەبینین کە دەڵێن پێنج ساڵەس ئەو بوارە خوێندێتی پێنج ساڵەس ئەو بوارە خوێندێتی ماستەری ناتی لەسەر ئالەتە بەس لەمان کاتدا کەسێک هەیە دەبی ئەومان لەبەر چا بکە کەسێک هەیە کە هیچی نەخوێندیە لە گوندیشە بەس بەهرەکەی لە تۆ زیاتری و لە تۆ باشتریش ئازب دەکاتم هەموو کات ئەو شتە هەیە ئەوە وتێکی زۆر جوانم جێلێ و گوتی هەر چەندە برێن لە سەعالەت پیانۆ گوتی هەر چەندە ئەتوو ماسترت هەبی دکتۆرات هەبیتن هەر چەندی لەو ئالەتە باش بی ئەوە منداڵێکی نۆ ساڵان هەیە لە یابان کە لە تۆ باشترە بەوە نییە کە برێن ئەوە چەند لە سەوەی دەخینی یانیش ئەو ئەکادمی ئەوە نە ئەکادمیە هەر دەگرێت و سەکەسەکە کاکاڤێڵ هونەری میوزیکیش وەکو هەر هونەرێکی دیکە لە چەرخایە لە پێشکەوتن یاخود نا ئەوەی کە فێر ئەبیت کفایەتە هەر ئەوەی تۆ دۆزێکی زیاتر دەست و پەنجەی پێوە بجوڵێنیت ئەوە شتێکی جوان دەرەچێت یان شتێکە نالە شتێکی هاوچەرخە و دایەوە بەرەو پێشەوە چێت هونەر سنووری نییە ئانی ڕۆژ بە ڕۆژ زیاد دەکات ڕۆژ بە ڕۆژ گەشە دەکاتن ئیبداعکردن لە ناوی ڕۆژ بە ڕۆژ زیاتر دەکاتن ئەوە شتەکە ئانی هەر چەندی لە سەری بخینی هەر کەمە ڕۆژانە شتی زیاتر دێتن ناوی ڕۆژانە ئالەتی نوێتر دروست دەبیتن ئۆکەی بەس کاتی خۆی ئەوەندە بوو کە مەجزالی ئیبداعکردن زیاتر بووەک لە ئێستاکە لێ کە مەسەلەن خوێندیتمان کاتی خۆی ئیبداعکردن زیاتر دەکرا پێشتر ئەتراوە لە ئێستا پێشتر چکە مەجزالی ئیبداعکردن زیاتر بوو لێ نا ئێستاکە خەڵکی ئێستا زۆر زیرەکترن لە پێشتر لەوانەی ئێستاکە خەڵکانەکە بن کۆمپۆزەری وا هەبن زۆر لە بتۆڤن باشتر بن بەڵام کاتی خۆی مەجزالی ئیبداعکردن زۆرتر بووە ئانی ئەوان دەیانتانیە هەر شتێکیان بکرد بێ ئەوە شتەکە نوێ دەرەچوو وەچی ئێستاکە نییە ئێستا بەهۆی زۆری ژمارەکە ڕێگوایە بەهۆی زۆری ژمارەکەەوە کەمتر دەرەکەی ئەبێ شتێک بکەیت کە زۆر زەختی لە خۆت بکەی شتێکی جوان دەرچێت جیاواز بێ لەوانی ئێستا بابزانین چیترێت بەڵان ئامادە کردوە ئۆکەی مەختوو ئەچی شۆستاکۆڤێچێک کە خۆم ئەڕێنجم کردووە بەزام زۆربەی کوردی جێلێ بووە ئەهلی بابا منیش گوێم لێ بێ بزانم
پێویستەکانت خۆش بێ کاکتاڤێڵ. زۆر سوپاس دەکەین ئەم بەیانیەت ڕازاندینەوە. سوپاس کە بەشداربووی لە ڕۆژبەشی ئێمە. زۆر سوپاس. زۆر سوپاس بۆتە. بەخێرهاتی دووبارە.